سلاوتان لبی فرخوازانی عزیز هاتینی ولاتان بو پیشکش کردنی وانی کنوی لزانستی پولیشش لوانی امرو ماده باز لماده دکین بزانین ماده چیا لسرتاش دا پیناسی کی ماده دکین هر شتیک برسایی هبه تو بوشایی دا گیر بکات پیدا گوتره ماده جا اوشتا آیا کلو پلی روژانه بی کل فرگه دا بکردین وکو راسته و لاستیکو پینوس یا خود اوی که لدروی فرگه بکردین و که اوتومبیل بالخانه پوشاکه کن من یا خود او خورنانی که دیان خوین او میوی که دی خوین اوانه شهر هموی مادن قباره شلو پیوانکی یک کانی قباره بوتنی شل بریتیلا لیتر و میلی لیتر کاتک اما شلیک من هبه بمانه به قباره که بزانین اوه پیویسته به لیتر یا خود میلی لیتر بی پیوین اگر بیتو او دبی او دبی او خوارنوی که لی مارکت کن لی دکان کن دی کرین اوه لسری نسراوه رجی لیترکی لسر نسراوه اوانده لیتره کواتا اما دزانین ماده شلکان تنی شل قباره که هم به لیتر ده پیورید یا خود به ملی لیتر لیتر بو اوشتانه یه که اوه که زور حال دگرین یا خود ماده که زور حال دگرین جا او به بنزین به یا خود هر ماده که شل به بوشت گورکان بکار دهنده که لیتر و هر و بوشت بچوک کانش ملی لیتر بکار دهنده یا خود لملی لیترش بچوکتر که لیردان نمان نوسی و اماجه من پینه کردوه سیسه اویش که لو سرنجانه که بو درزی لیدان بکار دهنده نسراوه پینت سیز یعنی شش سیز یا خود ملی لیترش زرجر نسراوه بلام بو تنی راق قباره تنی راق اویش دو یکمان هیا متر سیجا سانتی متر سیجا کواته لیره و بما درده که با تنی راق سیجای بکردین اینجا آیا متر بی یا خود سانتی متر بی دبی سیجا بید و اگر اشتاکه زورش بچوک بو اوه دتوانین ملی متریش بکر بهنین و اگر زورش گوره بو اوه یکی گوره تر بکردهنین اگر زورش گوره تر بو اوه دتوانین یکی گوره تر بکر بهنین صفتی فیزیایی او صفتی که دتواندره تبینی یان پیوانه بکرید به اوی گوران لتنکه دا رو بدات واتا اگر تنک من هبید اگر تنک من هبید گورانه که بسر دا بید بلام تنکه همان تنی خوی بید اوه پیدا گوتره صفتی فیزیایی اگر لیر را تماشا کن اگر پرچه بفریک من هبی ببید با او دوائی ببید با گاز دوائی ببید با پلازما او د چته اسمان دوه یاد بارے تو خو حرکت یک ایمه لژن روزانه منده نمونه درس کین نمونه بینینه وکات ک بفریک ل سلاجه دینینه درو ل بفرګر ک مان دینینه درو ل بره تاوی دابنین د بینین او بفرد بیت باو او اوان دوه یاد توین ل سلاجه هاینو د بیتو بفر کاتک او ک بخین سر اگر او د بینین او اوا د به حلم حالم حال داسه تو ده چطه اسمان پشن او حالمه که چطه اسمان لغی بارم برنیو ده تو خواره ده بیتو او که واتا اوکه هر هیا اوکه هر دروز بوتو بلام گرانی بسر ده هاتوا لبفرو بوتا رق بوتا شلو دواتریش بوتا گاز پشن ده بیتو شل که واتا بو ده گوتره گرانی فیزیایی یا خود صفت فیزیایی که گران لتنکه ده رو نداد هر دمینه توا برسته و قباره دو صفتی فیزیایین که ده تواندرین بپیورین او دو صفته ده گردرین چون که پیش به بری او ماده ده بستین که آماده قباره بری او بوشایی سیدوریه که تنک داگیری دکات که تک ایمه تنک منه ببونن او کرسی منه بید اگه دایدنین او پانی و دریجی و برزی هیا که واته سیدوری هیا هم پانی هیا هم دریجی هیا همیش برزی هیا که واته قباره هیا و پرتوکان من یا خود ایمه به همان شیوه یا خود او امیر موزیکیانی که لجن روزانه من در جوان لیدگرین یا خود بکاریان دینین اوانیش به همان شیوه سه دوری یعنی هر امیرک هر شتیک که بکاری دینین سه دوری هبید او قباری هیا او صفت فیزیایی یعنی چین که توانه گورانیان هیا برستایی و هر واقع قباره برسایی و قباری ماده کن توانای گورانیان هیا کواتا ماده کن او صفت فیزیاییانه که توانای گورانیان هیا قبارو برسایی ماده کنن
بەڵام ئەو سیفەتانەی کە توانای گۆڕانیان نییە ڕنگ بوون و هەروەها کێشکردن بەرەو موگناتیس پلەی شلبوونەوە و پلەی کوڵان بە هیچ شێوەیەك توانای بە هیچ شێوەیەك ناگۆڕێن، گۆڕانیان بەسەردا نایەن. مەبەست چیە لە بەرکەوتن؟ بزانین بەرکەوتن مەبەستمان چیە لێی؟ چیە بەرکەوتن؟ چۆنیەتی هەستکردنە بەڕووی مادەکە لەوانەیە ڕووەکە لووس بێت یان زبر یان تۆزاوی بێت یان مێوی بێت. کاتێک ئێمە دەست لە دیوار دەدەین یان دەست لەو مێزەی بەردەممان دەدەین، ئەوە هەستی پێدەکەین کە ئایا لووسە یاخود زبرە یاخود تۆزاویە. هەر یەکێک لەوانە پێی دەوترێت بەرکەوتن، چونکە ئێمە بەهۆی هەستی دەستمانەوە بەهۆی هەستی بەرکەوتنەوە توانای ئەومان هەیە کە بزانین ئایا ئەو شتەی لە بەردەستمانە یاخود ئەوەی کە دەستی لێ دەدەین چ جۆرێکە، لووسە یاخود زبرە یاخود تۆزاویە. توانای پێداکێشان توانای مادەیە بۆ ئەوەی بنوشتێتەوە و پێدا بکێشێت، بۆ ئەوەی ببێتە پەڕەی تەنێک یان شێوەیەکی دیکە وەربگرێت بێ ئەوەی پارچە پارچە ببێت. واتە کاتێک ئێمە بە چەکچێک بە ئاسنێکدا بکێشین، ئەوە ئاسنەکە پان دەبێتەوە بەڵام ناپچڕێەوە ناشکێت. ئەوە پێی دەگوترێ ئاسنەکە توانای پیادەکێشانی هەیە، کەواتە توانای پیاکێشان لە ئاسندا ئەوەیە کاتێک کە بە چەکچێک پێی دەکێشین و پان دەبێتەوە یاخود درێژ دەبێت. توانای ڕاکێشان توانای مادەیە بۆ ئەوەی ڕابکێشێت لەسەر شێوەی دەزوو بێ ئەوەی بپچڕێت. زۆربەی کانزاکان لەوانەش زێر توانای ڕاکێشانی هەیە، کاتێک کە زێڕێک گەرم بکرێت ئەوا دەتوانێت ڕابکێشێت، یاخود تەلێکە گەرم بکرێت بە ئاسانی دەتوانرێت ڕابکێشرێت. ئەو مادەیەی توانای ڕاکێشانی هەیە ناو دەبرێت بەوەی ئەو مادەیە بەتوانایە بۆ ڕاکێشان. کاتێک لێرە تەماشا دەکەین ئەو تەلەمان هەیە، ئەو ئاسنەمان هەیە، ئەوە لەباری یەکەمدا بەو شێوەیە کاتێک کە لە هەردوو سەرەکەی ڕاکێشراوە پچراوە، کەواتە بۆ ناگوترێت توانای ڕاکێشان، لەبەرەوەی پچراوە لە جێی خۆی و توانای ڕاکێشانی نییە. ئەوە پێی دەگوترێت توانای شکان یاخود توانای پچران. پێچەوانەی توانای ڕاکێشان و توانای پێداکێشان توانای شکانە یاخود توانای پچرانە. ئەگەر لێرە سەیر کەین دەبینین ئەو ئاسنەمان هەیە لێرە بەو شێوەیە بەڕێکی دانراوە و نەشکاوە، هیچ پارچەیەکی لێ نەبووتەوە، بەڵام لە باری دووەمدا بۆی ئەوەی کە بە چەکچێک پێی دەکێشین پارچەیەکی لێ بووتەوە زیاتر لێ دەبێتەوە و هەروەها یاخود پان دەبێتەوە و کورد دەبێتەوە بەهۆی شکانەوە کورد دەبێتەوە. چڕی بڕی ئەو بارستەیە کە لە یەکەیەکی قەبارەی مادەکەدایە دەتوانرێت چڕی بدۆزرێتەوە بە بەشداریکردن، دەتوانرێت چڕی بدۆزرێتەوە بە دابەشکردنی بارستە بەسەر قەبارەی مادەکەدا. چڕی لە کام دۆخدا دەگۆڕێت؟ ئایا بزانین لە هەرسێک دۆخەکەی مادەدا شلی و ڕەقی و گازیدا چڕی دەگۆڕدرێت یاخود تەنها لە دۆخێکی تایبەتیدا دەگۆڕدرێت؟ بارستە و قەبارەی شل و ڕەق ناگۆڕدرێت، کەواتە چڕی ناگۆڕێت. بارستە و قەبارە لە شل و ڕەقدا ئەگەن نەگۆڕدرێت کەواتە چڕیش ناگۆڕدرێت. ئەی لە گازیدا، بەڵام چڕی لە گازیدا بەپێی گۆڕانی پلەی گەرمی دەگۆڕێت، هەتا وەک پلەی گەرمی زیاتر بێەوە یاخود کەمتر بێەوە چڕیەکەش گۆڕانی بەسەردا دێت. توانایەکی دیکەمان هەیە، ئەویش توانای سەرئاوکەوتن. چڕی مادەی خاوێن سیفەتی توانای سەرئاوکەوتن دیاری دەکات کە توانای سەرکەوتنە سەر شل یان گازەکان. چڕی مادەی خاوێن سیفەتی توانای سەرئاوکەوتن دیاری دەکات کە توانای سەرکەوتنە لە شل یان لە گازدا. مادە توانای سەرئاوکەوتنی دەبێت کاتێک کە چڕیەکەی کەمتر بێت لە چڕی مادە شلەکە یان گازەکە. ئەگەر لێرە تەماشا کەین ئەو مادەیە لەو دۆلکەیەدایە، ئەو تەختەیە، ئەو تەختەیە سەرئاوکەوتووە کەواتە چڕیەکەی کەمترە، چڕیەکەی لە چڕی ئاوەکە کەمترە و بۆیە سەرئاوکەوتووە. بەڵام لێرەدا ئەوەیان ئاسنە، ئاسنەکە کەوتۆتە ژێرەوەی ئاوەکە، کەواتە ئەوە چڕیەکەی زیاترە بۆیە کەوتۆتە ژێرەوەی ئاوەکە و سەرئاو نەکەوتووە. گۆڕانە فیزیاییەکان کاتێک مادەیەکی خاوێن ڕووبەڕووی گۆڕانێکی فیزیایی دەبێتەوە لەوانەیە هەندێک لە سیفەتە فیزیاییەکانی بگۆڕێت، بەڵام بەم جۆرە گۆڕانە نابێتە مادەیەکی جیاواز لە مادە یەکەم جاری. هەر مادەکەی خۆی دەمێنێتەوە،
بەڵام کەمێک گۆڕانی بەسەر داهاتووە. بزانین وەکو چی؟ کاغەزێک. کاتێک ئەو کاغەزەی لەبەر دەستمان ئەگەر بکەینە دوو پارچە هەر بە کاغەز ماوەتەوە، نەبووتە مادەیەکی دیکە. ئەگەر بکەینە سێ پارچە یان خو چوار پارچەش هەرێکێک لە پارچەکان پێ دەکوترێ کاغەز، ناوێکی دیکەی بۆ دروست ناکرێت. یاخود زەوی کاتێک کە دەیکێڵین جوتیارەکان دەیکێڵن، ئەوە هەر بە زەوی دەمێنێتەوە، ناوێکی دیکەی بۆ دروست نەکراوە تاوەکو بڵین زەویەکە گۆڕاوە بۆ شتێکی دیکە. یاخود ئەو لایلۆنە کە بای دەدەین یان دەینوشتێنینەوە هەر بەو لایلۆنە ناو دەبرێت. هەر لایلۆنەکەی و سیفەتەکانی تۆزێک لەوانەیە سیفەتەکەی بگۆڕدرێت، بەڵام جۆرەکەی نەگۆڕراوە. تەلەکەش بە هەمان شێوە هەرچەند ڕای بکێشین، بیپسێنین، پارچە پارچەی بکەین، ئەوە هەر تەلە و گۆڕانی بەسەر دانایات. زێڕش بە هەمان شێوە وەکو گوتمان زێڕ توانای ڕاکێشانی زۆر باشی هەیە، هەرچەند ڕای بکێشین باریکی بکەینەوە هەر زێڕە، نەبووە بە مادەیەکی دیکە. پوختەی باس، هەر شتێک لە گەردوندا بەردەستە بێت مادەیە، کەواتە هەر شتێک لە گەردوندا بێت پێی دەکترێن مادە. قەبارە و بارستایی دوو سیفەتی فیزیایین کە دەتوانرێن بپێورێن. یەکەکانی قەبارە بۆ تەنی شلو ڕەق بریتین لە لیتر ملی لیتر مەتر سێجا و سانتیمەتر سێجا، کە لیتر و ملی لیتر بۆ شلە و مەتر سێجا و سانتیمەتر سێجاش بۆ ڕەقە. سیفەتی فیزیایی ئەو سیفەتەیە کە دەتوانرێت بپێورێت. دەتوانرێت سیفەتی فیزیایی ئەو سیفەتەیە کە دەتوانرێت پێوانە بکرێت بێ ئەوەی گۆڕان لە تەنەکەدا ڕووبدات. بەرکەوتن چۆنیەتی هەستکردنە بە ڕووی مادەکە لەوانەیە ڕووەکە لووس بێت یان زبر بێت یان تۆزاوی یان مێوی. توانای پێداکێشان توانای مادەیە بۆ ئەوەی بنووسێتەوە یان پێدا بکێشێت بۆ ئەوەی ببێتە پەڕەی تەنەگیان شێوەیەکی دیکە وەربگرێت بێ ئەوەی پارچە پارچە ببێت. توانای مادەیە بۆ ئەوەی ڕابکێشێت کە ئەوە توانای ڕاکێشانە لەسەر شێوەی دەزوو بێ ئەوەی بپچڕێت. بڕی ئەو بارستەیە کە لە یەکەی قەبارەی مادەکەدایە، ئەویش پێی دەکوترێت چڕی، واتە چڕی بڕی ئەو بارستەیە کە لە یەکەی قەبارەی مادەکەدایە. مادە توانای سەرئاوکەوتنی دەبێت کاتێک چڕیەکەی کەمتر بێت لە چڕی مادە شلەکە یان گازەکە. سوپاس بۆ گوێگرتنتان. کاتێکی خۆش.